کاتژمێر حوتی بەرەبانی ئەمڕۆ ئۆپراسیۆنی کۆنتڕۆڵکردنەوەی شنگال دەستی پێکردووە لە ڕێگەی ئەم تەشتکردنەوە نوێتین زانیاری و پێشڕەوەکانی هێزی پێشمەرگە و شەڕڤانان و گەریلاکان لەگەڵ شوێنی چەکدەرانی داعشتان بۆ دەخەینە ڕوو. ئەمەی دەیبینن قەزای شنگالە کە کەوتوتە دووری 116 کیلۆمەتر ڕۆژئاوای شاری موسڵەوە، هەروەها کەوتوتە دووری 48 کیلۆمەتر ڕۆژئاوای قەزای تەلەعفەر و کەویش سەر بە پارێزگای نینەوایە. دیارە شنگال لە مانگی ئابی ساڵی ڕابردووەوە کۆنتڕۆڵ کراوە. لە ئێستادا ئەم ڕێگەی کە بە ناو شنگالدا تێپەڕ دەبێت بە هێڵی 47 ناو دەبێت، ڕێگایەکی ستراتیژی نێوان شاری موسڵ و شاری ڕەقەی سووریایە کە بە پایتەختی داعش دەناسێت. بۆیە زۆرێک لە شارەزایانی سەربازی دەڵێن کۆنتڕۆڵکردنەوەی شنگال کلیلی کۆنتڕۆڵکردنەوەی موسڵە. لە ئێستادا هێزەکانی پێشمەرگە گەیشتوونەتە ئەم شوێنە کە 5 کیلۆمەتر ڕۆژئاوای تەلەعفەرە ڕێگا سەرەکیەکەیان گرتووە بە شێوەیەکی گشتی هێزەکانی پێشمەرگە. هەروەها ماوەی هەفتەیەکیشە هەفتەیەک بەرلوومانەکان زیاتر لە شنگال چڕ بوونەتەوە بە شێوەیەکی گشتی فرۆکەکانی هاوپەیمانان بەرلوومانی سەنتەری شنگال دەکەن، بەرلوومانی پێکەکانی داعش دەکەن. دیارە ئەمەش هۆلەکە قەزایەکە لە سووریا ماوەی هەفتەیەکە شەڕتیدا بەردەوامە. هەوڵ دەدەین وردەکاری زیاتر بخەینە ڕوو ئەمە سەنتەری شنگالە کە دەیبینین. دیارە ئێستا هێزەکانی پێشمەرگە لە چەند خۆڵێکەوە هێرش دەکەن ناو شنگال. هێزەکانی پێشمەرگە لە ڕۆژهەڵاتەوە پێشڕەویان کردووە، واتە لە ڕۆژهەڵاتی شنگالەوە تا گەشتونەتە کارگەی چیمەنتۆی شنگال کۆنتڕۆڵ کراوە. هەروەها شەڕڤانان و یەکینەکانی پاراستنی گەل هەروەها یەبەشە بێگومانەوانە چەند هێزێکی جیاوازی سەربەپەکەکەن نزیکەی 2000 گەریلا بەشداری ئۆپراسیۆنەکە دەکەن. لە ڕۆژئاوای شنگالەوە دوو گەڕەکی شنگالیان کۆنتڕۆڵ کردووە و بە پێی نوێتین زانیاریش هێزەکانی پێشمەرگە لە ڕۆژئاوای شنگالیشەوە هێرشیان بردووە. چەند جارێک پێشڕەویان کردووە. لە ئێستادا شەڕ و ڕووبەڕووبوونەوە لە نێوان داعش و هێزەکانی پێشمەرگە بەردەوامە. ئەمەش ناو سەنتەری شنگال زۆرێک لە گەڕەکانی شنگال کە زیاتر بەشی باشووری شنگالە بەدەست چەکدارانی داعشەوەیە وەک شارەزانی سەربازی باسی دەکەن. دیارە کۆنتڕۆڵکردنەوەی شنگال گرنگی خۆی هەیە وەک باسی دەکەن دەوترێت ئەبێتە کلیلێک بۆ کۆنتڕۆڵکردنەوەی موسڵیش. بۆیە پێشبینی دەکرێت شەڕێکی سەخت لە ناو شنگال ڕوو بدات. هەندێک لە شارەزانی سەربازی تەنانەت دەڵێن ئەگەری هەیە کە هاوشێوەی کۆبانێ شەڕی شنگالیش قورس بێت، هاوشێوەی کۆبانێ شارەکە زیانێکی زۆر بەخۆی ببینێت. لە ناو سەنتەری شنگالدا لە نێوان چاکدانانی داعش هەروەها پێشمەرگە لەگەڵ شەڕبانان سێ گەڕەک هەیە کە ئەم سێ گەڕەکە هیچ کەسێکی هیچ چۆڵ یاخود بڵێن چەکداری تدا نییە. واتە نێوانیان هەندێک لە شارەزانی سەربازی دەڵێن کە ئەم ناوچەیە بۆمبی زیاتی تێدا چنراوە و واستەکو تەقەمەنێکی زۆری تێدایە. بۆیە پێشبینی دەکرێت شەڕی شنگال شەڕێکی قورس بێت. ئەمە دواییین زانیاری وردەکاری ڕووبەڕووبوونەوەکانی پێشمەرگە و شەڕبانان لەگەڵ چەکدارانی داعشە لە ئۆپراسیۆنی کۆنتڕۆڵکردنەوەی شنگال.